لجير درشمي باشا روجي تركمانا كان لعراقي شي يقرتو بها مهانجي لقل نيو نداني نتو يقرتو كان تركمانا كان عراق كونغريه شي باشا روجي تركمانا كان يان لبغداد سازدا لم كونغريه دا باسي سرشي چشي پارزگاي كركوبو كدبه بهاو بشي كردو عربو تركمانا كان ام پارزگاي بيكساني دا باش بكري نحن مقترحنا و پیشنیارەکەی ئێمە ئیدارەیەکی هاوبەشە بۆ کەرکووک یان ئیدارەیەکی تایبەت هاوکات کاتێک دەڵێم ئیدارەیەکی تایبەت واتە بڕیارەکان لە ئەنجومەنی نوێنەرانی عێراقەوە بێت و بە ئەو ڕێژەگەرەیە جێبەجێ بکرێت کە پێکهاتووە لە سەدا سی هەر پێکهاتەیەکی عەرەبی و کورد و تورکمان و لە سەدا چوار بۆ پێکهاتەی مەسیحی و کە ئەم داخوازیە جێبەجێکرا هەموو پێکهاتەکانی کەرکووک مافی خۆیان وەردەگرن ئەندامێکی بەرەی تورکمانی ڕادەگەینێ کە کەرکووک تایبەتمەندی خۆی لەنێو تورکمانەکاندا هەیە و هیچ لایەنێک بۆی نییە کە کاروباری ئەم پارێزگایە بە تەنیا هەڵسوڕێنێ کەرکو گرنگترین ناوشەی تورکمانی و ڕێگە نادەین لایەنێک دەستی بەسەردا بگرێت و بە تەنیا بەڕێوە بیبات داواکاریە سەرچەکانی ئەم کۆنگرێ کەرکو ببێتە هەرێمێکی سەربەخۆ و شارۆچکەی تۆز و تەلەعفەریش ببنە پارێزگایەکی عێراقی ئێمە لەم کۆمنەوەشدا کە گرنگترین داواکاری سەرشتترین داواکاری ئێمە تورکمانەکانی عێراق ئەوەیە کە کەرکووک بکرێت بە هەرێمیشی سەربخۆی بۆ ئەوەی بتوانێت بە بەشداری هەموو لە پێکهاتەکانی ناو شاریکار و لە هەروەها بە پارێزگایکردنی دوو سوڕمات و تلاحفەر ئەمەش بۆ تورکمانەکان گرنگە لە عینی کاتیشدا تورکمانەکان بە شێوەیەکی کارە ئاکتیڤ بەشدار بن لە پرۆسەی سیاسی عێراق و هەرێمی کوردستان کۆنگرەی پاشەڕۆژی تورکمانەکان لە خاڵێکەوە دەست پێدەکا کەوە خۆیان دەڵێن پشتگوێ خراوین بۆیە ئەمڕۆ تورکمانەکانی عێراق بە دوای ناسنامەی خۆیان دەگەڕێن و داواکاریەکانیشان دەستنیشانکردنی دەڤەرێکی تایبەت بە تورکمانەکان دیاری بکرێت لە بەغدا نزار عەبدوڵڵا دەنگی ئەمریکا